سلطان نبت برزان کارزان عثمانم لاستودیو کان من شهر سلیمانی و لگلتانم با تاوتیو کردنی پرسه گرم و گرنگکانی روش بابتی باش لحرمی کردستان دا لگلوی پیشوتریش بابتی مناقشه بوا استاش و تایبت پاش روی که حکمت یرمی کردستان رای گیاندو دیانوی سیستمی باش ریگ بخنو لحرمی کردستان اما وای کردوه که جوریگ لبرگرانی بسر جیانی خلکوا دیار بید بتایبت کاسب کاران بتایبت دو خلکانی که خواهن کارن و دواتریش هاولاتیش بو خوی هر تاکه وقتی که بونمون معامله یک دکات لبابتی کرین و فروشنی ملک یک دا دلید او پاری که استاب براورد بجاران لیورد جیرید برکی یک جار زوره من دمو بزانم که هکارکت چی حکومتی هرمی کردستان باجی لسر هاولاتیان زیاد کردو اما در برین گشتیکیه که خلق ام رخنه یعنی ام در برینه هی برام بر حکومتی هرمی کردستان ای خود بلا یعنی پیوندیدار ولامی که مقنعی هبه با خلق که براستی با چی باج زیادی کردو لسر خلق لکات یک دا لماوی رابردو دا گرفتی دارایی هبوا خلق موچی لبردراوا خلق موچی لوادی خوی دا بر نگرتوا همو امانه جورک لە نیگەرانی بۆ هاوڵاتیان دروست کردووە بۆی کە ئەمەی حکومەتی هەرێمی کوردستان دەیکات لە مەسەلەی باجدا ئەوان دەڵێن بابەتێکی ناڕاستە جگە لە دروستکردنی بارگرانی لەسەر ژیانی خەڵک نەیتوانیوە هیچی دیکە بکە ئێستا بەراورد بە بابڵین کابینەی پێشووتر چەند ساڵێک لەمەو پێش ئەو بڕا باجی یان ڕسوماتی کە وەردەگیرێت لە هاوڵاتی لە خەڵک زیادی کردووە من ئەمشەو دەمەوێت وردەکارەکەی بزانم بە سوپاسەوە میوانەکەم بەو پێی کە لایەنی پەیوەندیدارە وەڵامی دروستی دەبێت بۆ ئێوە دەمەوێت بزانم کە ئەوەی ڕوودەدات لە مەسەلەی باجدا لە هەرێمی کوردستان چییە ڕێخستنەوەی باج واتا چی ئەم پارەیە بۆ چۆ دەچێت ئەم پارەیە دواتر دەبێتەوە بە خزمەتگوزاری بۆ هاوڵاتیان خۆیان چونکە هەندێ جار هاوڵاتیان لە هەرێمی کوردستاندا بەشێک لە گرفتەکەیانەوەیە دەڵێن کێشەمان نییە باج بدەین بەڵام خۆ دەبێ بزانین ئەم باجە بۆ چۆ دەچێت و دواتر دەبێتەوە بە خزمەتگوزاری بۆ خۆمان نەک بۆ کۆمەڵێک بەرپرس و بۆ خەڵکانێک ئەم پارەیە بڕوات بەرحاڵ من ئەمشەو بە سوپاسەوە گفتوگۆ دەکەم لەگەڵ علی عەبدوڕەحمان جێگری بەڕێوەبەری باجی هەرێم کە ڕاستەوخۆ لە ستۆدیۆکانمان لە هەولێرەوە لەگەڵم دەبێت کاک علی زۆر سوپاس بۆ ئەوەی کە میوانی تاوتوێیت زۆر سوپاس کاک کارزان سپاس دەکەم کاگالی من دیارە بەڕێزانەوە کە هەمیشە ئێوە دەرفەتان هەیە بۆ ئەوەی کە پرسیار و سەرنجەکانی خۆتان بە کۆمنت بۆ من بنووسن بەڕاستی من دەمویست لەسەر باچ پرسیار بکەم پرسیاریشم زۆرە بە دڵنیاییەوە بەڵام حەز دەکەم پێکەوە قسەی هەندێک خاوەنکارمان وەرگرتووە لە مەسەلەی باچدا دەمەوێت تۆش بینەر و گوێگری بی لەگەڵ بینەراندا گوێی لە بگرین دواتر گفتوگۆکەمان دەکەین حتما پێشتر بازی زبرمان نەدەدا و چەند بازەکە بوونەمان دەلو نمونە قەتها ئێستا قەتها زیاد بووە و مەعدەق ئەو شتانەی کە بازی وەردەگرین لە حکومەت وەردەگری کرێش زیاد هاتە سەری و ئیشوکاریش کم بووە بەڕاستی ئێستا مانگانە 10000 قەتها حەقی زبریمان لێ وەردەگری دێ لەجگە کە لێیدایە وەردەگری وەڵاهی ئەلعان بازەکە زۆر بووە ئەلعان خانیەکی بەناو دەکەی 2 میلیۆن 3 میلیۆن لێ دەستێنن 2 میلیۆن رسمی تاپۆە زەریبە زیاد بووە هەم شتێک زیاد بووە ئەرێوەڵا پێشان وەرەقەک بوو یان 100000 بوو یان 200000 دینار بوو ئەلعان یەک بوویتە سێ بازەکە بوویتە سێ ئەگەر بۆ یەک و نیویش هەر باش بوو یەک و نیویش بە هەر باش بوو بەس ئەلعان بوویتە سێ بەخوای کابرای ڕۆژکە بینایەکی فرۆشتی فەقیری هازە دەفتەریان لێستان لێ وەڵای زەریبە وەکو حکومەت نازانم زەریبەیە ڕۆژ بەڕۆژ زیاییە جاران هەر زۆر کەم و ئێستا لە 180 زیاد کردو زەریبەی شاگردە ئێستا کردوانە بە شاگردیش چەند شەریک پارە لێ هەستێنن کردوکانەوە هەر لەلایەکەوە بوەستێ هەنجا وەکو ئەوەش ڕۆژانە وەکو بە پێ پێویستیش نەماوە پارەی قەتعایەم پارەی خۆڵەیەم پارەی هەوێیەم پارەی ئیجازەیەم هەروە بێتەوە ئاو کارەبایەم مۆلیدایم ئیتر بەڕاستی مانگانە لاوانەیە پارەبەی ملیۆنی و 2 میلیۆن هەیە وەکو زەریبە هەر کاتی ئیجازە تازەکەی نۆگاتە 3 میلیۆن 2 میلیۆنی نیو پارەی قەتعەکە
ئێسا ڕاستینە ماناوەز نزی 600 زەرمەن بۆ هاتووتووە. وڵای داوای ئاسانکاریەکەین چکە ئێمە بەحەقەت لێرە زەخمان زۆر لەسەرە. ساڵانی پێشووکە ئیشی زۆر بوو زەریبە کەمتر بوو. ئێستا کە ئیشکەم بۆتەوە زەریبەکە بە پێچوانەوە زیاشی کردووە. هانیوەت بۆ خۆی بارگرانیەکە. زیادی کردەوە بە سێقاتیش نەگیە خات و دووقات. من ساڵان 1000 زارمەدا. حەزەکەی وەسڵەکە پیشانەدەم. ئەم ساڵ 1030 زاریان لەسەر نووسی بووم. بەڵام بە هەوڵێکی یەک دوو برادەر بۆیان کردم تۆزێکیان بکەم کرد و هاتم کەشوی دوکانەکەیان کرد. دوکانەکەیان پێوا 2 مەتر بوو وتی مەهەڵ ناگری ئەوەندە. 100 هەزارێکیان خاتر گرتم ئەوەندە. زەریبە زۆرە لە ئەس ئیشوکارەکەی ئیستا 14 ملیۆنیان لەسەر مندا ناوە کە من 14 ملیۆن پێیاکەم. وەرم بە ملیۆنێک گردمێ ساڵی. کاگەلی جۆد لەم خاوەنکارانە بوو. ئەمە وەرگرتنی قسەی بەشێک لە خاوەنکارەکانە کە ئەوی جۆمان لێ دەبێت ڕۆژانە دەڵێن ئەمە بارگرانیە لەسەر هاوڵاتی دروست کراوە. ئێوەش دەڵێن ئەمە ڕێخستنەوەی باجە. ئەمەی دەگوزەرێت چییە کاگالی؟ بڵێ سەرەتا کاکارزان دەمەوێت هەندێک ڕاستکردنەوە لە قسەی هاونیشتیمانیان لە بەرامبەر مەسئلەی باز بکەم. ئەگەر تۆ ئیجاری کارەبا ئەدە یا ئیجاری ئەودەی ناکرێ ئەوە لە بچیتە خانەی باز یا خۆت ڕسوماتی نوێکردنەوەی مۆڵەتی خۆت دەکەی ناکرێ ئەوە بچیتە خانەی باز. باز دەمەوێتن نەوئێتکان بۆ هاونیشتیمانیانی هەرێمی کوردستان باز بکەم کە جۆرەکانی باز لای ئێمە بازی دەرامەتە بازی عقارە بازی شەریکاتی گەورەیە و پێویستیشە هەموو هاونیشتیمانیەک لە چەم کومەفهومی باز تێبگاتن کە و ئامانجەکانی بازیش لە پێناویز چییە؟ بەڵام یاسای عێراقی سەپاندنی بازی دانایە بۆ هەموو هاونیشتیمانیەک و هەموو پیشەوەرێک و شەریکاتێک کە ساڵانە لەو قازانجەی کە بەدەستیان دێ بە ڕێژەیەکی زۆر ڕەمزی و دیاریکراوی دیاری کردیە. ئەوانە کە من ئێستا بۆ جەنابەت باسەکەم باسی ئەوە ناکەم جووری کارەوە و جووری ئاو نوێکردنەوەی مۆڵەتی یا خۆت ڕسوماتی تاپۆ ئەوانە ڕەنگە من مختەستنیمە لەو مەسئلەیە بێم قسە لەو مەسئلانە بکەم. ئەوەی کە من دەمەوێتن لە کەناڵەکەی ئێوەی بەڕێز هوشیارییەک لەسەر مەسلەی باز بدەم کە بە پێی یاسای دیاریکراوی عێراقی بۆمان دیاریکراوە کاری لەسەر دەکەین. هەڵبەتە ڕەنگە من هاوڕابم لەگەڵ زۆر لە هاوڵاتیان پێشتر حکومەتی هەرێم کەمتر گرنگی مە مەسلەی بازدایە. بەڵام چەم کومەفهومی بازیش بریتی نییە لەوەی تەنها ئیراداتی تێدا کۆ بکەینەوە. هەڵبەتە بۆ ئەوەیە ئەو کەسەی کە لەو هەرێمەیە قازانجی زۆر دەکاتن بڕێکی بازی زۆر گەورە دەوی بداتن جارێکی دیکە بچیتە ناو نەفەقاتی گشتی حکومەت و لە مەسلەی موچە و خزمەت گوزاری و ئەوانە سەرف بکرێتن. بۆیە دەکرێتن ئێمەش باشوەڵا لەسەر هەندێک وردەکاری دەوەستم. بەڵام ئەو وەڵامەت بۆ من سەرنجڕاکێش بوو کاگالی. وتت بۆ نمونە هەندێک بابەت. بۆ نمونە ئێستا خاوەنکارێک ئەگەر 4 کەس لە لای ئیش بکات ئەو خەڵکە دەبێت باج بدات. من بڕیارێک بوو لە ماوەی ڕابردوودا باس کرا. دەبێت خەڵک باج یان کرێی قطعی دوکانەکەی بدات. بەڵام تۆ دەڵێ ئەمانە پەیوەندی بە ئێمەوە نییە. لە کاتێکدا ئەمە دەچێتە چوارچێوەی باجەوە. ئەی چێ ئەم پارەی وەردەگرێت؟ چێ ئەم بڕیارە دەدان؟ نابێت بە یاسایەک هەموو باجەکان لە هەرێمی کوردستان ڕێک بخرێ بە ڕێوبەرایەتیەک فەرمانگەیەک پەیوەندی هەبێ بە مەسلەی باجەوە؟ وەکو دەڵێم کارزان ڕەنگە لە نوێکردنەوەی مۆڵەتی شەریکەیە کە لە مسەزل شەریکات خۆیەوە دەکاتن ڕسمێکی دیاری کراو بە پێی یاسای نوێکردنەوەی بازی کۆمپانیەکان دیاری کراوە. یاخود ئەوەی کە دەڵێی قەطعەیەک ڕەنگەوە پەیوەندی بە شارەوانی و هەویتن ئەکرێتن لەگەڵ شارەوانی لەو مەسئلەیە قسە لەسەرەوە بکرێتن. ئایا پارەی ئەو قەطعەیە بە یاسای شارەوانیەکان ڕەنگە ڕێکخستراویتن ئەو بڕە پارەیە کە ساڵانە بۆ قەطعەیە بۆ هەرچی شتێک دەداتن دەکرێتن. میدیاش لەو مەسئلانە تێکەڵیەک دروست نەکە. هەموو ئەوانە نەیهێخاتە خانەی باج. وەکو دەڵێن باج بریتە لە بڕێک ئەو پارەیە کە ساڵانە مؤسسەی ئێنئاڕتی بەدەستی دێنی کە قازانج دەکاتن لەو قازانجەی نسبەتێکی کەم دیاریکراە کە بەراورد لەگەڵ وڵاتانی دەوروبەر و ئەوانە نسبەی باز لە عێراق و هەرێمی کوردستان ئەگەر بەراوردکاریەکی بکەن ڕەنگە زۆر کەمتر بیتن کە ڕێژەی گەورەی ناچیتە 15% لە ڕەبحی
سالانی او مؤسسه یا او شریکه کدی کاتن البته با تاکه کن که شریک نبی و افراد بی زبکان کم تر دویتن باشه بلا مثلا او هاولاتی که کار دکاو دبی باج بده او باجه ده بچه او کسی که خانوی اک دفروشه ملک اک دفروشه دبی پاکتاوی زریبه که بکه او پاکتاو با چو ده چه بله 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 کسی که ملک دفروشه البته رسوماتی تاپو لگل ضریبه بشه چیل اوانه لفروشتنی او ملکی که هیتی دی که وی تسر بلا مثل ای تاپو اکر رنگ سالانی پیشو که او بو نسبه که با پی پریاره چی پرلمان نسبه 3% که عراق بیاری کرد بو یعنی یک لصد استان که رسوماتی تاپو گرای تو اصلی بابتا که خویو که نسبتا که 3% او نسبتا لرسوماتی تاپو اکره حسابی لسر بکره اویش بپی نرخی او عقاره که دیاری دکره تن لیجنه که للاین تاپو و ضریبو گنزینه کن لیجنه که هل سنگاندن و تا قیمتی او عقاره دیاری دکنو بری رسوماتی تاپو و بری ضریبه هر زور کم تر دوی لپنجه میلیون یکم که عقاره که هلای اما هیچ باره چی لیبه دست نایتن مجرد او رسوماتی تاپوی که دیدادن سوارد و پیشه که لای اما مهندسه که پزیشه که حلاقه که نانو چیه که کار اکاتنه و آنه سالانه بپی کسکه که چند منالیه و اگر نقصتانی لماله هبی کسی چی نقصتانی هبی رنگه بری بازه کشی لیه کم تر دویتا و تا حکمه باز لو مسئله زورشتی رچاو کردیه به طیبتی یاسای عراقی که او مسئلانه رچاو کردیه نگات مبلغه که شایانی او بی استانه کمن با جنابت باز کم که شایانی باز کردن میتن که سالانه باشه هیچ لمر زیاد نکراوه؟ درامه چی شخصا که با دست دیتن نخیر هیچ شتگ زیاد نکراوه بلام رنگ او کپی دلم سالانی پیشو اگر خملاندن یک با ایشک پیشه کراوی وک پیویست رنگ دیاری نکراوی تن بلام استانه که حولی او من دا بگینه نرخ حقیقی که پیشورک یا خود پزیشک یا خود هرچند ایشتا نمانتوانیا صد لصد بگینا قازانجی یا خود مزدری به دست هاتوی سالانه او کسا نمانتوانیا صد در صد بگینا نتیجه تاو و اگر گیش پیشان چل در صد ببیر رنگ ایشتا حولی او من دایا بگینا هشتا در صدی قازانجی او پیشوری کدی کاتن باشه دتوانم بزانم بنزیکی لدوای امبریاره لدوای ام اکتیف کردنویه مادم دلی یعنی تنیا اکتیف تان کردو جینا پیشتر چوریک ل خاو خلیچکی ه بوله بابت ده یعنی پش جو خستن هبو سالانه چند ده هد دگرنه تو بو حکومت ضریبی خاون پیشکان خاون کارکان بگشتی ل هرمی کردستان ده اوی که هیا طبعا اما وکو برای ورایتی گشتی باز رنگ واسی لو کم که سالانی پیشو کمتر حکومت پرژا و سر مسئله کوکرنوی دهاتی باج و اوانه مبلغ کمان نده گیشت 200 میلیاری سالانه استانه کش مبلغ کمان او مبلغ گوره اینیه که استان که وامان لهات بیتن رنگل سروی 2,600,000 کس بوی تبازدر لحریمی کردستان بلان مبلغ که ناگات مبلغی 800 میلیاری سالانه با خزینه دولت 800 میلیار دینار؟ بله نگاته اونده سالی پر نگیشتی ناو مبلغیش بله باشه امسال باو پی که فعالترن چالکترن پتنوای زیاد که او دهتا او رقمه تصوری او دکین سالانه هولی او بدین قازان زیر مؤسسه بتوانین صد لصد داری بینین بلان براستی رنگ قرز بیتن نتوانین قازان زی شرکات و مؤسسات و معامل و او خلکانی که سالانه پیشتا خازان زکانی اندیاری بکری رنگ صد در صدمان پیدر نجو بیتن کاملا گرفت من لبردم ده های بویا نمان توانیا رنگ صد در صد خازان جی هر شریکه یک یا خود هر مؤسسه یک او که خوی بدست بهینی باشا حالا حالی او من ده نزیگ بینه لو ربحی که بدست دیت که علی من زور جار لخوان کارکان لخلق لبازار لپیشور دوکان نارکان جمله ده بیده وی که حکومتی هرمی کردستان با امبارگرانی دروز دکا یعنی با نمونه هر بابتی باچ او بشه که پیوندی به ایو هی
دەبێت کار ئاسانی بکرێت یان وەکو خۆت باست کرد دەستان کردو بۆی کە چالاک بن و هێواشێواش باز دە پیشەوەر و لە خەڵک بسنن چونکە جۆرێک لە بارگرانی هەبوو بۆ خەڵکی هەرێمی کوردستان جۆرێک لە گرفتی دارایی هەبوو کار وەکو پێویست نەبوو بۆچی لەم کاتەدا ئەم فعال بوونە ئەم ئەکتیف بوونە وەڵا کاکارزان ئێستا ناکرێت ئێمە بڵێین ئێمە وەکو باس بارگرانایی ئەخستبیتە سەر ئەم نیشتیمانیان بە خۆشحاڵیەوە وەزارەتمان و سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران لە ماوەی ئەو دو سێ ساڵی کە ڕابردیە زۆرترین هەوڵی ئێوەماندایە کە ساڵانە پێویستە بازدەر لە کاتی خۆی داوێ ئەگەر نێتن سزا و سووی گەورەی دەکەویتە سەرێ بەڵام ئەو ماوەی دووەم جارە بۆ دووەم جارە ڕەزامەندی ئەنجومەنی وەزیران لەسەر سوو سزای دواکەوتنی هەموو بازدەرێک لێخۆشبوونی کردیە واتاوە یەکە بووە لە ئاسانکاریەکان بەڵام ئەگەر ئینسانە کار یاخی بیت و نەگەڕێتەوە ئەوەی بڕی ئەو بازەی کە لەسەر یەتی نەیداتن ئەوە پێویستە حکومەتی زراعەتی پێویست و یاسایی لە بەرامبەر ئەو کەسانە بگریتە بەر و بێتن ئەو بڕەبازەی کاکەوێتە سەری بە پێی یاسای دیاریکراو بەدەست بهێنیتن باشە وەڵا لەسەر ئەو بابەتەی کە وتت ئەمە عیدی ئەمە نیە و ئەمەیان پەیوەندی بە ئێمەوە نیە ئێستا بۆ نمونە ئەحمەد عومەر دەڵێ ئێمە وەکو هاوڵاتی لە دوکانێکی شارەوانی داین بە ئەقدی مساتەحا وەرمان گرتووە ساڵانە کرێ دەین بە شارەوانی بەڵام لەگەڵەوەشدا باج و دەرامەت هاتوون ناونووسیان کردوونەوانش ساڵانە دێن باجمان دێوەدەگرن واتە ساڵی دوو جار کرێ ئەدەین ئەمە حاڵەتێکی ئاساییە بەڵێ کاگەلی کاکارزان ئێمە ئەو بڕەپارەی کە وەردەگرین پشتبەستنە بە یاسای عێراقی ئەڵێ ئەلمساتح کەمالێک ئەو موئەجیری شارەوانیە واتە ئیجار ئەداتن نازانم ئیجارەکەشی چەندە و چەند نیە بۆ ماوەی 23 ساڵ بەڵام لە یاسای باجی عەقاردا بۆ من هاتیە المساتح کەمالێک واتە وەکو خاوەن مڵچێک مامەڵی زەریبەی لەسەر لەگەڵ دەکرێتن بۆیە ناکرێتن ئەوە ئیجار شتێکە و مەوزوعی زەریبە شتێکی دیکەیە باشە بەڵام کاگەلی بەڕاستی یعنی من سوپاس دەکەم کە جەنابت لە بەرنامەکەدا حضورت هەیە بەڵام ئێستا وای لێ هاتووە پرسیار لە هەر کەس دەکەی واضح نییە کە گرفتەکە بە دیاریکراوی لەلای کێیە خۆزگە بەرپرسانی باڵای حکوومەت حضوریان هەبێ بۆ ئەوەی وەڵام بەم پرسیارانە بدەنەوە کرێی قەتعە دەدرێت کۆمپانیایەکە هاتووە پارە دەدا بەم حکوومەتە ئەویش لە بەرامبەردا پارە لە خەڵک بەسەنێ کرێی قەتعەی نامنیشانی دوکانەکەی یانی شوێنی کارەکەی شوێنی پیشەوەرەکە کرێی خۆڵ بە هەمان شێوە خۆ هەموو ئەمانە لە دنیادا هەن بەڵام نابێت ڕێگ بخرێ یەک موئەسسە یەک فەرمانکە یەک شوێنی دیاریکراو ئەم پارەیە کۆ بکاتەوە و دواتر ببێتەوە بە خزمەت گوزاری بۆ هاوڵاتی وەڵا کاکارزان وەکو پێشتریش باسم کرد ڕەنگە هەندێک ڕسومات و یاخود توانەیە ڕەنگە پەیوەندی بە ئێمە وەک موئەسسەی باجەوە نەبیتن ئەمە وەکو بە جەنابتم گوت باجێک بە یاسا دیاری کراوە بە پێی یاسای 113 عێراقی کە دیاری کراوە ئەو بڕەبازەیە کە دەدرێتن دەکەوێتە سەر بازدەرێک بە پێی ئەو یاسایە مامەڵی لەگەڵی دەکەین هەر کاتێک بەدەر لەو یاسایە ئێمە کارمان لەگەڵ بازدەرێک کرد ئێوە کومیدیا و نیشتیمانیش پێویستە بێتن ڕێگامان لێ بگری یاخود بێدەنگ نەوی چونکە ناکرێتن هیچ جۆرە بازێک بسەپێندرێ ئەگەر پشتبەستن بە یاسا نەبیتن بۆیە ئێمە کاتێک کە پشتبەستن بە یاسا یاساکەش یاسای عێراقیە و واتە هەندێک هەمواری تێدا کرایتەوە زۆر جاری وا هەبووە لە مەسلحەتی هاونیشتیمانیانی هەرێمی کوردستان بووە بەڵام پێویستە ئەو مەسئلانە زیاتر ئێوە کۆمیدیا بیان ڕوونکردنەوە بدەنە هاونیشتیمانیان و کەباز وازبێکی نیشتیمانیە هەروەک ئەو وڵاتە پێشکەوتوەکانی دنیا کە خۆیان بنیاد نایە لەسەر مەسلەی باجابیمەیە هەموو ئەو ئوجورانەی کە شارەوانیەکانە یاخود هەموو ئەو مەسئلانەی کە حکومەت پێویستە ئیراداتی لێبەدەست بێتن کاکەوێتە ئەستۆی هاونیشتیمانی میدیاش ئەو ڕۆڵە ببینیتن کە ناکرێ خەڵک خۆ دزینەوە لە باس بکاتن
پێویستە بەش مەلایەکانمان لە مینبەری مزگەوت هاو نیشتیمانیان وەڕابێنیتن کە خۆ دزینەوە لە باس واتە خۆ دزینەوەیە لە خەزێنەی گشتی. خەزێنەی گشتیش بریتیە لە مافی هەموو هاو نیشتیمانیەک، فەقیرێک، هەتیوێک، فەرمانبەرێک، هەموو کەسێک کە ئەوە خەزێنەی گشتیە پێویستە حرام بکرێتن. هیچ کەسێک هەوڵی ئێوە نەداتن خۆ دزینەوە لەو مەسئلەیە بکاتن بۆ ئەوەی بتوانرێتن حکومەت زۆرترین خزمەت گوزاری بگەینی تە هاو نیشتیمانیانی خۆیەوە. هەر وەکو پێشم گوتی زەریبەی دەخل بە قانون پێ دەڵێت نەڵێ بەدەست دێتن لە قازانجی ئەو کەسانەی بەبێ مقابلە، واتە هیچ مقابلێکی نییە وەکو ئەوەی کە کارەبا کارەبا دەداتێ تۆ ئەجووری کارەبا ئەدەی کە ئاوت دەدرێتە ئەجووری ئاو دەدەی. بۆیە بەڵام زەریبە خەسڵەتی ئەوەیە بەبێ مقابلەوە بە یاساکەش دیاری کراوە. باشە، باسیەوەت کرد کە بە یاسا ئەمە دیاری کراوە، بەڵام وەختێک کری قەتعە وەردەگیرێ، کری ڕشتنی خۆڵ وەردەگیرێ و هیچ یاسایەکیش نییە بۆ پاڵپشتی ئەمە، حاڵەتێکی ئاساییە؟ خواکا کارزان، من ناتوانم ئێستان کە بڵام هیچ یاسایەک هەیە یان نییە. ئەو ئەکرێ ئێوە لەگەڵ شارەوانی لەو مەسەلانە دانیشتن لەسەر ئەو مەسئلە بکرێتن، چۆن ئەکرێتن شتێک وەربژیرێتن پشت بەستن نەبیتن بە یاسا. باشە، بەڕاستی وەکو بەرپرسیارەتەکەت نا، وەکو پۆستەکەت نا، وەکو شارەزایی ئەم پرسیارە ماڕاستەی تۆ کرد، چونکە زۆر جار جۆم لێ بۆ لە خەڵکانێکی یاسایی بازەوە دەکەن کە هاوڵاتی ئەسڵەن دەتوانێت داوایە قەیت کە بابەتێکی یاسایی لە دژی ئەمە بجوڵێنێ. یانی دەمووی زۆڵامێکی دروستم دەست بکەوێتکە ئەم قسەیە دروستە یان ئەوەی کە شارەوانی حەقی خۆیەتی دەتوانێت کارێکی لەم جۆرە بکەن. دەزانی چۆنە کاکارزان، ئێمە ئەگەر بین هەندێکمونە هەندێک وڵات وەربگرین دەبینین بڕی بازی کەوتووی ویلایەتێکی ئەمریکا لەگە ویلایەتێکی دیکە جیاوازی هەیە، چونکە وەکو پێم گوتی مەوزوعی باج ئامانجی گەورەتری لە پشتە ئامانجی کۆکردنەوەی ئیرادات ڕاستە، بەڵام ئامانجە کۆمەڵای ئیجتماعیەکەشی هەیە، ناکرێت دروستکردنی تەبەقاتی زۆر گەورە لە مەسئلەی لە هەر حکومەت و هەر وڵاتێک دروست بیتن. بۆیە باج پێویستە لەسەر ئەو خەڵکانەی کە قازانجی زۆر گەورە ئەکەن بازێکی زۆر گەورە بداتە حکومەت بۆ ئەوەی چی تەبەقاتی دیکە سوود لە بڕی بازی کەوتووی ئەو شەریکاتە گەورانەی کە سوودی گەورە ئەبینن سوودی لێ بدیترێتن. بۆ ئامانجێکی دیکەشی هەیە، باج ئامانجە ئابوووریەکەشی بەڕاستی هەیە، ئەو ئامانجە ئابوووریە پێویستە دائیمان ڕەچاوی چاڵاکی هەموو شەریکات و هەموو کەسێک لە مەسەلەی باجە دروست ببیتن. و ڕەنگە هەرکەچی دیکەی باج ئەوەیە ئێوە وەکو میدیا بێن ناکرێتن هاو نیشتیمانیەک سێ ئیش سێ کاری سێ هەلی کار بکاتن، نەزانم مۆزەڤی تەکسی لێ بخڕیم، فەرمانبەری دوکانی هەوی یا شەریکەی هەوی، ئەکرێ ئێمە قسە لەسەر ئەو مەسەلەی بکەین بۆ ئەوەی من سێ پیشەم نەویتن، بەڵام گەنجێکی ئەو وڵاتە کارێکی دەست نەکەویتن. یەک لە ئامانجەکانی زۆر لە نیزامی زەریبیەکانی دنیاە لەسەر ئەوە خۆی بنیات نایە هەر کەسێک کە کاری دووەم بکاتن بڕی بازی گەورەی لەسەر پێویستە هەژمار بکرێت لە ئەوەی پرۆسی کاری دیکە درێتە خەڵکانی دیکە. بۆیە ئێوەش وەکو میدیا ئەکرێتن لەسەر ئەو مەسئلانە. باشە، بەڵام کاگا لێ ڕەنگە ئێستا من بۆ فەرمانبەرێک بۆ هاوڵاتێک بڵێ من موچەیەکی 500-600 هەزاری وەربگرم بەشی کرێخانۆکەمەکە لەگەڵ کری چوزانم ئاو و کارەبا و چی و چیدا ناچارم لە پاڵەوەدا کارێکی تر بکەم، دەتانەوێت کار لەسەرەوە بکەن کە هەر کەسێک بتوانێت ئیشێ بکات زیاتر نا؟ من دەڵێم ئەی ئەوەی کە مانگانە 500-600 هەزار بەدەست دێنی، بەڵام گەنجێک هیچ ئیشی بەدەست نەکەوی هیچ بەدەست ناینیتن، واتاوەی کە 600 هەزارەکەی بەدەستی نایە، بەڵام ئەوەی دیکە هەلێکی کاری بەدەست ناکەوی. بۆیە پێویستە ئەو هەلە کارەی کە من کاری دووەم ئەەکەم بدەم ئەو کەسەی کە کاری نییە کاکارزان. بۆیە ئەوە کارێکی گرنگە، چونکە نا حکومەتی هەرێم نا شەریکاتی کەرتی تایبەت ناتوانن ئەو هەموو هەلەکارەی لە وڵاتەیە بڕەخسێنن. باشە کاکعەلی، ئێوە وەکو بەڕێوەبەرایەتی باجی هەرێم کار لەسەر ئەوە دەکەن کە ڕێ لەوە بگرن خەڵک دوو کار بکا سێ کار بکە؟ ئەو دەسەڵاتتان هەیە و ئیجراتە بکەن؟ بەڕاستی خۆی
بله بله یاسا که بای دیاری کردینه اگر کاری دوام هر کسی که انجامی بده بری بازکی لسر گوره تر دبیتن حالا بداخل با خود بزنی اصل لامارکان و اوکان لایمن وقت دقیق نیه بتوانم که کارزن بزنم چند کار انجام اداتن حایب تنها پیشکش کاری کناله که یا خود کار که ایدیکش انجام اداتن یا خود لمالی که کارزن چه ایدیک کار اکاتن باشه ولا کار علی من هر لیره کار کنم طبعا بعد جمله سر جام زیام کن بلام نه ما بستم که بنمونه کار کردن وکو اولی بر نکن سه کی خوش لبر نام که ده حزم کردی کم کار علی باشه بلام یعنی اوست باشه کی زور لام کامنتانی که هاتون دلیل تنیا فقیر باز داده دزانیم قصیا اگر وردی بکین وانی یا فراوان تر قصیل سر بکین ما بستی آن وای که کمپانی گور کان لام ملاقات داد باز ندن او شنانی که بر پرسک پال پشتی دکه باج نده بلام نانوای که روزانه رنگ بتوانه صد هزار پیاب کاتو دو کسیج لسر نانوا خانه که دژی دبیت باجی خوی بده با چی ام تصور دروز بود؟ او دمیو زور راش کاوان پیم بلی برای برایتی باجی هرم دتوانه فشار لشوینک لمؤسسیک لدامزراویک لکافتریایک رستورانتی بکا بر پرسک پال پشتی بکا و بلی اما امادنین باج بده؟ ده تو آنف شاری اند بکار باز جان لور بگری؟ ولی نزدم کار کردن من رنگ زور در قصلا سر هر آواق سل هوا بکام مبلم هر فلان بازی لور نجیره فلان لور ورد جیره تن من ده تو آنم رنگ او کسی که جمعانی هیا لس هر شریکه لهری میکردستان که کار اکات و قازانز اکاتن اکری بیتن ولی تا اما ولی فلان شریکه باز نداشتن. یا خود فلانه کمپانیا فلانه برپرست لپنایتی. اما اوی کلام آنها حالی اومان دایا پیشتر بری باز ل شرکتی جورور بگرین نه ل خالشی فقیر و آوانه بصراحت آنش خاص عن بازاریه بلام بعض زورکی اما اگر بطلم نسبی سروی 60% ل شرکتی جوره بری بازی جوره و دستات و نه ل حلاقی کنن و خانه باشه بو بر بعدش او وقت سالانه نگینه 800 میلیارد دینار نخیر باونش او نگینه کارسان باشه بلام رخس نوی بعد راستید به کار آسانی بید با شوفری کی تاکسی با کسی که چاخانه کیه و کورس کردنی بازه که به لسر او کمپانیانی که دهاتی گوره و گرانی اندازده که به کجماری کمپانی گوره کن سال هرمی کردستان کم نین بو نتوان راو اما بکره ایو بو خودتان ادعای و دکن دتانوی باج رک بخنه و ام سیستم بکن و سیستم کی باش بله زکا کرزن تو و ادعای که ایمان نمان کردی بلا هم ایمز دلی و بلگو و دلی نمو و کارانی که استا جنابت باسی اکی کردیت من کاته چیش که باز ل بازی حلاقه که آخر نه تو کار علی بمبوده یعنی من مبستم آنیه که بلم ای و نتان کرده بلام بون مونه نمونه واضحه لام هریمی کردستانه خلق کبوا رنگا یعنی کمپانیا هبوا سرمایه کی رنگ ده میلیون دلار بوده بلام ل ماوی چهار با پنج ساله سرمایه کی چه تسرو میلیارد دلار بوچی نتوان را ولم پاریا بازیشی پیدا ولم بکری بوچی دهاتی سالانی باجی هرم هر 800 میلیارد دینار به من بکا کارزانم گوت سرتا گوتم رنگ حکومتی هرم وقت پیویست لبرامبر مؤسسی بازا کم ترخم بوین لکوکرنوی دهات لشریکاتی گوره که جناب دواسی اکی رنگ اوانا دکره بی کرنی نوا و سالانی دوائی پیش 2016 لدوائی 2017 تقریبا حولی اومان دایا که زورترین او کمپانیانی که خازن زیزور گوره اکن خازقیان بکن با مسئله باج بای استان کشمن لکنالکی ایو علم رنگ او شرکت گورانا نسبی زورترین باج لوان بدزدیت ولی او پرسیاره یعنی بای دموی تکراری بکمو آخر 800 میلیارد دینار پاره چی کمه براستی یعنی کمه پاره کی کم نیا؟ کمان کا کارزان بله بله کا کارزان منیش پیدلم رنگ قناغ کنن قناغی باش من بری بی پیش دلم رنگ نگیش بین 100%
اوی که ایما است با خوان خوازیاری بیگینه من به توقعی خوام وک شهر زایک لبواری بازا پیوست لحریمی کردستانا سروی تریلیون اک با تریلیون اک و دو صد هزار باز که بکریتا بلام رنگ اوش کاتی ده و مستلزماتی پیوست ده بیتن همو اوانا به خوشحالی و لحولی و داینا او بربستانی که دگر دینا بردمان اوانیش چهار سر بکینو بفی قانونی او بربستانی که لبردمانه بفی یاسا حالیان تچنینو بتوانین پری بازکی خوشمان گوره تر بکین و تایبتی لگل شریکاتی گورو پلانیش من هیا باشه والله زور و پرسیارم با هاتو اوی که دل شهروانی پارمانده دسنه و بازو درامت پارمانده من ریک دخری توانه یعنی امی است حالتی که اصایه یعنی است شووین و سیویتی گنجی که هاوریم دوکانی که دانه ولی یک کاتا دو جور باجه دا باجی پیشهی لوردگرن لباجی درامتو لشهروانیش لیک کاتا باجی پیشهی لوردگیره اما ریگ ناخره توا والله عزم لیو پرسیار که توضیح نبود زور بر رونی من وکو دو بجناب تم گو باجی درامت لسر پیشهی هر کسی که سالانه ایش دکا سالانه کش بریتی لوی یه چی همون سالک باسی یه چی دوازده همون سالک پیدالین سنه مالی او سنه مالی دیاری دکریتن که پیشوره چی نانوا خانه یا خود شریکه یک یا شریکه چی گوره لقلالی او سالا دیار دکاتن که مزبه قازانزکی چی کردیا و پیو قازانزکی هیتی بله در کردنی سماحات با پیش گزککان طبعا اوانا زورترین سماحاتی ضریبیان پیدا بخشریت واتا بری بازکی زور زور کمتر دویتن واتا شته چی رمزی اگر پید بلم لخیلانی 360 روزی کار کردنی رنگ پیشور هویتن 500 دینار روزانه نویتا بری بازی کوتوی سر او پیشوره نگه اما بس زیاد کردنه و یعنی هیچ زیاد نکره او رسوماتی با نمونه لهندک شوین با نمونه با سه برانبر با ضریبش راسته خواهن پیشه اگر پیشوتر لسطا یکی پارکی داو به باجو در آمد است لسطا سی داده؟ نه او نیه نسبه یک درصد و سی درصد طبعا او رسوماتی تابو یکا کرزن که ایما بس من کرد بس ما بو که ضریبش هاو شوی اما زیاده کردوها؟ نخیر بلام رنگ پید بلام پیشتر خملانری من وک پیویز خملاندنی با پیشه چی جنابت وکو خوی نکرد بیتن رنگ گیج بیتا قازانزی سالانه تو بنزبی چل درصد بلام ایستانه که حولی او من دا یک پی من گوتینا حولی او بدن تخمینکان تان اوانده تندروزد بیتن بتوانی که کارزان او پیشه که ایکاتن او قازانز سالانه اگر نسبه 100 درصدیش در مکی بگه 75 و 80 درصد لقازانزی سالانی او پیشوری که هیا باشه پیشوتر طبعا دهاتی بعد زور کمتر بود ابزام وزیری درایش باسی کرد یعنی نزدیک دبو ل 300 میلیارد است که بو به نزدیکی 196 و 800 میلیارد یعنی اما لپای چی اما لچه یعنی ام زیاد کردنا لخلق ورجی روا یان لکمپانیا کن یان لکه که کردن من به جناب تم گفت رنگ نسبی ضریبی گوره باز در بعد شرکتی گوره رنگ لو برای 60 درصد بر گوره باز در دکویتن وقت لو آن و ام زیاد بودن ل لکمپانیا کن ولا شرکت گوره کن و خواهکاری گوره لی ورد جیره بله بله لا لوان زیاتر لوان بدست هاتوا ای بو نمونه بو چای چیک بو نانوایک هیچ گورا ولوی که پیشوتر داویتی بگرا زور هاری کاری زیاتر کراینا بگرا بری بازه کمان رنگ زور جار مدرا اوانه من راز پردینه که پیشورکا خوان منالا کریچیا مساوی بارودوخی اوانه وکو تخمین دوی بکریت زور باشه کاک علی زور بکورتی پیم دلن هیچ کاد نماوا یکی که تر لگلیکانی خلق و تنانه دماغ قصی بشه لپرلمانتارانی شد دلن
دیار نیە داهاتی باچ بۆ چۆ دەچێت ئەم زەریبانە بۆ بەرپرس و بۆ فلان حزب و بۆ فیسار کەسە ئەم داهاتە دەچێتە گیرفانی کێوە کاک علیەگەڵ ڕاشکاوانە پێم بڵێ خەزێنەی دەوڵەت خەزێنەی دەوڵەت واتە وەزارەتی دارایی بەڵێ هیچ بەشێک لەم پارەیە ناچێ بۆ فلانی سلێمانی و فلانی هەولێر و فلانی دهۆک سنتێک من تاکیدم سنتێک لەو ئیرادەی کە ئێمە کۆمان کردیتەوە ناچتە لە غێری خەزێنەی دەوڵەت بترازی بۆ هیچ شوێنێک ناڕوات زۆر سوپاس بۆ عەلی عەبدوڕەحمان جێگری بەڕێوەبەری باجی هەرێم سوپاس بۆ ئەوەی کە ئەمشەو ڕاستەوخۆ لە هەولێرەوە میوانی تاوچۆ بۆ یێزانی ناختی سوپاس بۆ ئەوەی وەشتا بەرنامەیەکی دیکە هەر شاد بن